راگەاندنی کومیتەی ناوەندی حیزبی کۆمونیست ئێران بە بۆنەی هێرشی تروریستی بۆ سەر گۆڤاری شارلی ئەبیدۆ لە پاریس. کاتژمێر 11:30 ڕۆژی چوارشەمە 7 ژانویە بەرابەر لەگەڵ 7 مانگی بەفرانبار تیرۆریستە ئیسلامیەکان لە هێرشێکی جەنایەتکارانەدا بۆ سەر دەفتەری گۆڤاری تەنسپەردازی شارلی ئەبیدۆ لە ناوەندی پاریس 12 کەسیان کوشت. بە پێی راپۆرتەکان هێرشبەرانی دەمامکدار بەبێ ئەوەی هیچ بەربەستێکیان بێتەڕێ چوونە نهۆمی دووهەمی بیناکە کە شوێنی کۆبوونەوەی شۆرای سەردەبیری مەجەلەکە بووە بە وتنەوەی ئەلله وەکبەر ئامادەبوونیاندایە بەر دەستڕێژی گوللە. لە کامی ئەم هێرشە جەنایەتکارانەیەدا ستێفان شاربۆنیا سەردەبیری گۆڤارەکە، سێ کاریکاتۆریست و تەنسپەردازی ناسراوی فەڕەنسەوی و شش کەسی تر لە کارمەندان و هاوکارانی ئەم گۆڤارە گیانیان لەدەستداوە و دە کەسی دیکەش بریندار بوون کە حاڵی 5 کەسیان خراپ ڕاگەیەندراوە. لە جەریانی ئەم هێرشەدا دوو کەس لە ئەندامانی پۆلیسیش کوژراون. هێرشبەرەکان دوای ئەنجامدانی ئەم جەنایەتە توانویانە دەرباز بن. هەفتەنامەی تەنسپەردازی شارلی ئەبیدۆ با هەڵوێستی چەپ و ئازادیخوازانە لە نێو بڵاوکراوە سێکۆلارە فەڕەنسەویەکاندا پێشەنگی ڕەخنەی سیاسەتە دەسەڵاتیەکانی دەسەڵاتداران، بانکدارەکان، مەزهەب، دەمارگرژی دینی لە کاتۆلیکەوە تا تۆندڕەوی یەهودی و تا شێوە ئیسلامیەکەی بووە. شارلی ئەبیدۆ لە ساڵی 2007 دوای سەر لە نوێ بڵاوکردنەوەی چەند کاریکاتۆرێکی محەممەد کاتوڕەی ئیسلامگەرا تۆندڕەوەکانی بە شوێنەوە بوو لە دادگا دفاعی لەخۆی کرد. دەفتەری ئەم گۆڤارە لە ساڵی 2011 دوای بڵاوکردنەوەی کاریکاتۆرەکانی محەممەد و ڕاگەیاندنەوەی کە ژمارەی داهاتووی با سەردەبیری پەیامبەری ئیسلام دەردەکات هێرشی کرایە سەر و ئاگری تێبەردرا. دوایم هێرشە سەردەبیری گۆڤارەکە لاوتوێش لەگەڵ بی بی سی ڕایگەیاند کە ئەم هێرشە لە ڕاستیدا هێرشە بۆ سەر ئازادی و بوێرانە جەختی کردەوەکە هێرشەکە نیشانەی ئەوە بووکە شارلی ئەبیدۆ لاڕوبەڕووبوونەوە لەگەڵ ئیسلامگەرەکان دروست جوڵاوەتەوە. دوای ئاگر تێبەردانی دەفتەری ئەم گۆڤارە لە ساڵی 2011دا سەردەبیر و باقی بەرپرسانی ئەم نەشریە گەلێک جار کەوتنە بەر هەڕەشەی ئیسلامگەرا تووندڕەوەکان. بەڵام هێرشەکەی ڕۆژی چوارشەمە بۆ سەر دەفتەری ئەم گۆڤارە لە ناوەندی پاریس و کوشتنی بە کۆمەڵی کارمەندەکانی لە ڕۆژی ڕووندا دەرخەری ئەوەیە کە دەوڵەت و پۆلیسی فەڕەنسا بۆ دابینکردنی ئەمنیەتی گیانی کارمەندەکانی ئەم گۆڤارە و دفاع لە ئازادی بەیانی ئەوان ئامادەکاری پێویست و زەروری ئەنجام نەداوە. ئەم هێرشە جەنایەتکارانەکە هێرشێکی ئاشکرایە بۆ سەر ئازادی ڕادەربڕین، قین و تووڕەی و بێزاری خەڵکی لە سەرتاسەری دنیادا هەڵخڕاندووە. لە پاریس و چەند شاری دیکەی فەڕەنسا لەگەڵ تاریکبوونی هەوا هەزاران کەس لە خەڵک بۆ دەربڕینی بێزاری خۆیان لەم جەنایەتەوە ڕێزگرتن لە یاد و بیرەوەری قوربانیانی ئەم کردەوە تیرۆریستیە لە مەیدانە سەرەکیەکانی شارەکان کۆبوونەوە و لە لەندەن و چەند شاری تری ئوروپاییش کۆبوونەوەی هاوشێوە بەڕێوەچوو. ئێستا لە بارودۆخێکدا کە شەپۆلێک لە قین و بێزاری لە دژی جەنایەتی تیرۆریستە ئیسلامیەکان کەشوهەوای سیاسی وڵاتانی ئوروپایی داگرتووە، پارێزگاریکردن لە ئەرزشە پێشڕەوەکان و ڕۆحی هاوپشتی ئینسانی ئەوە دەخوازێت کە ناوەند و ڕێکخراوە و ئینسانە ئازادی خوازەکان نەهێڵن کە ڕەوتە ڕاسیستەکان و ئەحزابی ڕاستگەرە ئەم جەنایەتە تیرۆریستیە بکەنە بیانوویەک بۆ توندکردنەوەی سیاسەتی ڕەگەزپەرستانە و دژی پەنابەرانەی خۆیان. خەڵکی فەڕەنسا و باقی وڵاتانی ئوروپایی بە لەبەرچاوگرتنی ئەم ڕاستیە ساکارە کە جیاوازیەکی بنەڕەتی لە نێو ڕەوتە تیرۆریستی ئیسلامیەکان و شارۆمەندانی موسڵمانی ئەم وڵاتانەدا هەیە نابێ بهێڵن ڕووداوەکەی ڕۆژی چوارشەمە ببێتە بیانوویەک بۆ دروستبوونی نائەمنی و کردەوە توند و تیژانە لە دژی هاوڵاتیانی موسڵمانی ئەم وڵاتانە لەلایەن ڕەوتە ڕەگەزپەرستەکانەوە. ئەگەر بەرپرسان و هاوکارانی نەشریەی شارلی ئەبیدۆ بوونە قوربانی تیرۆریزمی ئیسلامی، نابێ ئیجازە بدرێت شارۆمەندانی موسڵمانی ئەم وڵاتانە ببنە قوربانی توند و تیژی ڕەوتە ڕاستگەرا تووندڕەوەکان. ئەم کارەساتە تیرۆریستیە دەبێ ببێتە هۆی ئەوەی کە خەڵکی فەڕەنسا و باقی وڵاتانی ئوروپایی زیاتر هەست بەوە بکەن کە
پانتایی و کارساتانی روژانه دولتان و روت اسلامیکان لولاتانی روشلاتی ناوراست باکوری افریقا و هندیک لشوینکانی تری دنیا دا انجامی دادن لچه استیک دایا. خلکی عراق، سوریا، افغانستان، لیبی، ایران و هیتر روژانه دبنا قربانی تروریزمی هاری اسلامی. اگر حکومتکانی عربستان، ایران، ترکیه و قطر لناوچکه دا پشتو پنای روتا تروریستی اسلامی کنن، دولتی امریکا و باقی هیز روژاوی کنیش با پشتیوانی کردن لا تروریزمی دولتی اسرائیل لادشی خلکی فلسطینو با سیاستی ملیتاریستی و دخالت گرایانیان لولاتانی نوچکه دا بوار عینیکانی گشو به هزبونی گروپ تروریستی اسلامی کنیان فراهم کردو و با برو پیش بردنی سیاست و آمانجکانیان لا نوچکه دا پشتیان با دولتانی پشتیوانی تروریزم بستو. امراستیانا جاری که تر نیشانیان دا هر با جوری که جنایتی گروپ تروریستی اسلامی کن سنوریگ نناسید خباد لدجی ام هیزو حکومتانی که پشتیوان یاننو خباد لدجی سیاستی سازشکارانی هیز رو جاوائی کنیش ارکی همو انسانی که آزادی خوازه لسر تسری دنیا ده. حزبی کمونیست ایران ام جنایت تروریستا محکوم دکاتو هورا لگل انسان آزادی خوازه کنی سر تسری دنیا خمو هاو دردی خوی لگل کسو کاری قربانیانی ام کارسات تروریستی را دگینید. حزبی کمونیست بانکیشتی همو هیزو انسانی که آزادی خواسته که لدش اسلامی سیاسی و دفاعی لیبراوانه لا آزادی را در برین خباتی لیبراوانه بکن. حوی بفرانباری 1393 ریکوتی حوتی جانوی 2015 زینی کمیته ناوندی حزبی کمونیستی ایران.